چالاشەکان زۆرا و زۆرن ئەسب سواریە مەلەوانیە لە هەمان کاتشا فرۆشتنی بەروبوومی کشت و کاڵیە هەروەها تیپی مۆسیقایە و لەگەڵ هەڵپەرچەیە لەگەڵ کۆمەڵێ شوێنی فۆلکلۆری فیستیڤاڵی دووی بەرهەمە خۆماڵیەکان ئەمڕۆ ڕۆژی هەینی کاتژمێر 5 دەستی پێ کردووە تاکو کاتژمێر 1 شەو بەردەوامە بێت. ئەم فیستیڤاڵات چەندین بەرهەمی خۆماڵی زۆرا و زۆر لەخۆگرێت بە ئامانجی هەم ناساندنی سنوورەکە و هەم خزمەتکردنی براز و کیارەکان. چالاشەکان زۆرا و زۆرن ئەسب سواریە مەلەوانیە لە هەمان کاتشا فرۆشتنی بەروبوومی کشت و کاڵیە هەروەها تیپی مۆسیقایە و لەگەڵ هەڵپەرچەیە لەگەڵ کۆمەڵێ شوێنی فۆلکلۆری فیستیڤاڵا بە چاودێری و ڕاستەوخۆی بەڕێز پارێزگاری کەرکووک کاگڕێبوارتەها ئەنجام درراوە. ئەم فیستیڤاڵا ساڵانە بەردەوامە بێت لە ساڵی ئایندەشا بە کۆمەڵێ بەرنامەی جوان و بە کۆمەڵێ ڕۆگرامی نوێ فیستیڤاڵ دەست پێکەینەوە. نزیکەی 7,000 گەشتیار تاکوی ئێستا کاتژمێر نزیکەی نزیکەی 7,000 گەشتیار ڕێکردووە. بەدڵنیاییەوە لە ماوەی دوو کاتژمێر نزیکەی 7,000 گەشتیار هەم لە کەرکووک هەم لە قەزاکانی دەوروبەری کۆمەلگای خاڵخاڵان بگرە خەڵکیش لە سلێمانیەوە هاتووە بۆ ئەم فیستیڤاڵە.